گرکانی انجام دانی هەڵبژاردنەکانی هەرێم و ئامادەکاریەکان میوانداری کەمال حەمزە کارگەری ناوەندی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامیمان کردووە کە ڕاستەوخۆ لە سوودەکانمان لە شاری هەولێر و لەگەڵماندان کە کەمال سڵاوی خوارد دەبێت سپاس بۆ ئامادەبوونت دەپرسم ڕای بەڕێزت لەسەرەوەی کە ئایا ئەو وادەی سەرۆکی حکومەتی هەرێم دیاری کرد کە لە سێ مانگی داهاتووە هەڵبژاردنەکان بکرێت بڕای بەڕێستان هەڵبژاردن لەو وادەیە دەکرێت یاخود ناوەگەوەی لە راپۆرتەکە ئاماژەی پێکرا بوو کە ئێستا هەرێمی کوردستان بە قەیرانێکی زۆرە تێدەپەڕێت و یەکێک لە حیزبە باڵادەستەکانی هەرێمیش کە یەکێتی نیشتیمانی هەرزوو باسی لەوە کرد کە ئەوان لەو کاتەیە کۆنگرەیان هەیە. سڵاو لە ئێوە کاردانا، سڵاو لە بینەرانی بەڕێز. دیارە ئەو ماوەیە کە ماوەی کەمتر لە سێ مانگە بەڕێز سەرۆکی حکومەتی هەرێم داوای لە پەرلەمان و لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێم کردووە لەو ماوەیە هەڵبژاردن ئەنجام بدرێت، پێمان وانییە لەو ماوەیە ئەو کارە بکرێ. لەبەر ئەوەی هەم پێشتان پەرلەمان بەجددی نەهاتوتە سەرخەت بۆ ئەم کارە، هەم کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسیش ئامادەکارێکی ئەو تۆی نەکردووە بۆ ئەنجامدانی پرۆسی هەڵبژاردن. ئەوەی لەبەردەستە لەبەردەستی کۆمیسیۆن لە پرۆسی ریفراندۆم هەندێک پێداویستی لۆزیستی لەبەردەست داهان سندوقی دەنگدانە کابینەی دەنگدانە کۆمەڵێک شتی دیکەی لەو شێوەن، بەڵام ئەوانە هەموو شتێک نین، ئەوانە هەندێک شتن کە بەشێکی پرۆسەکە پێکدێنین، بەڵام بەشە جەوهەریەکە قۆناغەکانی ئامادەکارین لە بۆ پرۆسی هەڵبژاردن کە هەریەکەیان پێویستی بە ماوەیەکی زەمەنی هەیە. لەبەر ئەوە ئەگەر کۆمیسیۆن بیەوێ وەکو چۆن لە یەکەمین ئەزموی خۆی کە ئەزموی ڕیفراندۆم بوو پرۆسەیەکی هەڵبژاردنی کرچووکاڵ و بێسەروبەری بەڕێوە برد، بیەوێ هەمان ئەزموی خۆی دووبارە بکاتەوە دیسان لە هەڵبژاردنی داهات و خۆی بکاتە مایە عیبداریەکی دیکە، ئەوە دەکرێت شتێکی زۆر پەلە پرۆزێ و ناڕێک بکات. بەڵام ئەگەر بمانەوێ هەڵبژاردنێکی تەندروست شەفاف بەپێی پێوەرە نێودەوڵەتیەکان بکرێت، ئەوە بێگومان بە هیچ شێوەیەک ناتوانرێت لە ماوەی سێمانگ ئەنجام بدرێت. باش، ئەوەندەیەوە ئاگادار بن کۆمیسیۆن ئەگەر ئەم بڕیارەش بدات، ئایا لایەنە سیاسەکانی دیکە بەم تۆماری دەنگدەرانەوە بەم حاڵی کە تۆ باسیەکەی کە کۆمیسیۆن تایەتی و ئەزموی ڕیفراندۆمەکەشمان بینی چۆن بەڕێوەی برد، لایەنەکان هەروە بە ئاسانی ڕازیە بن ئەم وادەیە تەسبیت بکرێ و هەڵبژاردنی تێدا ئەنجام بدرێت، یان دەبێت لایەنەکانیش قسەی جددی خۆیان هەبێت؟ لایەنەکان کەم تا زۆر هەریەکە و قسەی خۆی کردووە و بەردەوامیش دەبن لە قسەی خۆیان. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی بەردەوام قسەی جددیمان بووە، نیگەرانی خۆمان بە کۆمیسیۆن گەیاندووە، بە لایەنە پەیوەندیدارەکان گەیاندووە، لە ڕێگای نوێنەرەکانی خۆمان لە پەرلەمان قسەی خۆمان کردووە و بەردەوامیش دەبین لە قسەی خۆمان. بڕیار خۆتان دەزانین هەندێک مؤسساتی یاسایی هەن، ئەوان خۆیان بڕیارەکان دەدەن، حکومەتە کە جیهەتی تەنفیزیە، جیهەتی تەنفیزی باڵای ئەمە بەستم لە هەرێم و پەرلەمانە کە جیهەتی تەشریعیە و کۆمیسیۆنی جیهەتی تەنفیزیە تایبەت بە کاروباری هەڵبژاردن و ڕاپرسی. هیوادارین ئەو بڕیارە نەدرێ و پێشم وانییە بە ئاسانی ئەو بڕیارە بدرێت، چونکە لایەنە باڵادەستەکان خۆشیان ناکۆکن و هەموو لایەنەکانش دەوانەیە پێیان گونجاونەبی کە لەو ماوەیە ئەو هەڵبژاردنە ئەنجام بدرێت. باش، کاکەمان وەک بەرپرسی دەستگای هەڵبژاردنی کۆمەڵ باز لەوە دەکات کە 600 هزار ناوی مردوو دووبارە و ئەوانە هەیە لەو تۆمارەدا. بەڵام سەرۆکی حکومەت لە کۆنگرێکی ڕۆژنامەوانی داوتی خۆ ئەوناوە دووبارانە تەنها هی پارتی نین، یعنی ئەو مردوانەی کە دەنگیان پێوە ئەدرێتەنا هی پارتی نین، هیلایەنەکانی دیکەشن. من دەمێت لە ڕووی زانستیەوە، تەوان ئەو لە ڕووی عاتیفەوە ئەم قسەی کرد، بەڵام لە ڕووی زانستیەوە کۆمنتی ئێوە لەو بارەوە، ئایا فعلەن ئەم 600 هەزارە هەموو حیزبەکان لی سوودمەند بوون یا تەنها دوو حیزبی جودحیزبی باڵادەست لە هەرێمی کوردستان لەم خەوشەی لە ناو تۆماری دەنگدەرانە هەیە سوودمەند بوون؟ ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی بە هیچ شێوەیەک لە هیچ هەڵبژاردنێک تەنانەت لە یەک دەنگی مردوو سوودمەند نەبووین، نەوە سائیدی تەزویرمان لەبەردەستە، نەخوازیاری تەزویری، نەقەنەعەتشمان پێیتی و بە هیچ شێوەیەک کارمان بۆی نەکردو و کارشی پێ ناکەین، چونکە لە دیوە شەرعیەکەی خۆمان بە شەرعی نازانین سەرڕای ئەوەی بە کارێکی یاسایی و مرۆڤایەتیشی نازانین. ئەو دوو لایەنەی کە هەموومان دەزانین بەبێ ئەوەی ناویان بێنین، ئەو دوولایانی کە وەسائلی تەزویریان لەدەستە، دەسەڵاتیان لەبەردەستە، دام و دەستگاکانیان لەبەردەستە،
همو اوشتانی که آسانکارین لبو تزویر خلق دزانی لبردستی شدن لوی اگر او قصه بدیو یک راز بی که فعلا مردوکان مردوی همو لاینکانن بلام همو لاینکان او ناوی مردوانیان توظیف نکردوان چون کلبیر من نتی همان او مردوانا لوانه نفوسی تزویریان بناو در هندرابی بلگنامه دیکی تزویریان بناو در هندرابی خلچی دیکه بناوی اوان دن جیدابی خو مردوکان خویان لگور هلا استاونه تو دنگ بدن تاو کو دنگ بدن بو لعنانه غیری او لعنانه کهن لبر اوه نخیر اوه به هیچ شیوه یک دروزنی که همو لعنه کان سود لناوی مردوان ور بگرن باش ایو وک بابلین حزبیکی سیاسی کاریگرو مولد پیدراو لحرمی کردستان تا استا کمیسیون لگل لعنه سیاسی کان و بتایبد لگل کامل اسلامی هیچ دانشنیک و گفتوگویی که کردو لسر ام بابتانا یعنی ایوه لدرگای کمیسیون تان داوه بویی که جگل لقصو لراغیاند نکانه و بنوسراو با پروژه قصه تان هبه با کمیسیون؟ اما همو کاتیگ لهمو روداو پیشاتکان قصه خو من بوا کمیسیون تنها لیک جار کبنوی لگر لعنه کان کردو به همه شیوه ایمش کبنو من بوا هر کاتی که هست من بکاری چی کمیسیون کردی که کارکی نایاسایی بی کارکی بجور یک بیتن که رتوش لسر کاری حال بجاردن دروز بکا لسر مافی ایمه دروز بکا با اکید ایمه هاتونی تدنگ جایان لرگی نوینرکان من لوی یا نوینری ریپیدراوی حزب سردانی کردون یا به هر زوری چی دیکی که بگونجاو من زانی بی لسری هاتونی تدنگ هیچ کاتێک لەسەر مافی خۆمان بێدەنگ نەبووین و بێدەنگیش نابین لەوە دڵنیا بن بەڵە کاکەمان بێگومان ئەم کۆمیسیۆنی ئێستا هەیە بێگومان ئەندامەکانی پێگاتەی پێنج لایەنە سەرەکیەکەی هەرێمی کوردستانن یعنی بە پێو داتایی لەبەردەستی منە هەیە ئەگەر طبعا کۆمەڵ و گۆڕان تێبینی جددیان لەسەر تۆماری دەنگدەران هەیە یەکێتی نیشتیمانیش تێبینی لەسەر کاتەکەی هەیە خۆگەر ئەم سێ لایەنە بفعلی لەگەڵ هەڵبژاردنانە بن لە ئەنجومەنی کۆمیسیاران ناتوانن بڕیار لەسەر ئەوە بدرێ کە بەڵێ لەو کاتەیە کە سەرۆکی حکومەت دیاری کردو هەڵبژارد نەکرێت وایە دیاریکردنی وادەی هەڵبژاردن لە دەسەڵاتی کۆمیسیۆن خۆی نییە هەڵبژاردن پێویستە یاسای لە پەرلەمان لە بۆ دەربچی وادەکەشی لە پەرلەمان بڕیاری لەسەر بدرێ ئەوەی کە گوتم جیهەتی تەشریعیە جهتی تشریعی بالای لو هریما پرلمانی کردستانا او دتوانی روژکی دیاری بکا بریار لسر روژکی بدا اوی جهتی تنفیزی کومیسیون تنها دتوانی او بکا بلا مشتی چیدی که هی اویش اویا پرلمان دتوانی لگل کومیسیون رابیش بکا آیا کومیسیون پیویستی بچند فتره هی بچند ماوه هی با اوی بتوانی حل بجارنی چی تندروز بکا او ماوه چیه چنده که پیویستی تی با اوی قناغکانی آمادکاری یک لدوه یک ببری با اوی پەرلەمان بێتن لەژێر ڕۆشنایی ڕای کۆمیسیۆن لەژێر ڕۆشنایی راپۆرتی لیژنەی یاسایی خۆی لیژنەی تایبەتمەندی خۆی بێتن بڕیار لەسەر ماوەیەکی دیاریکراو بدا ئەگەر نا بڕیاری دیاریکردنی ڕۆژەکە دەسەڵاتی پەرلەمانە بەڵێ کاکەمال ئەوەندەی ئێوە ئاگادار بن کۆمیسیۆن پێویستیشی بە یاسا هەیە طبعا لە ئێستادا کۆمیسیۆن سەرقاڵی چییە ئایا سەرقاڵی پاکردنەوەی ئەو با بڵێین تۆماری دەنگدەرانەیە یان نەخێر هیچ دەستێک پێ نەکردووە بۆ پرۆسەیە پێمانی کۆمیسیۆن دەستی بە پرۆسەی پاکردنەوەی تۆماری دەنگدەران بی چونکە ئەگەر بمانەوێت کاکدانە تۆمارێکی دەنگدەرانی پاک و ڕێکوپێکمان هەبێ ئەوە تەنها کۆمیسیۆن نییە پێویستە کۆمیسیۆن و لایەنە پەیوەندیدارەکانیش بە جددی لەسەر خەت بن و هەماهەنگ بن ئەو ئێمە لە ڕابردوو بینمان بەڕاستی ئەو لایەنەی کە بە لایەنە پەیوەندیدارەکان وەزارەتی تەندروستی وەزارەتی ناوخۆ وەزارەتی پێشمەرگا ئەنجومەنی ئاسایش وەزارەتی بازرگانی ئەوانە کە هەمووی وەزارەتن و دەستگای تەنفیزین لە حکوومەتدا چونکە هەر یەکەیان بە زۆرێک لە زۆرەکان پەیوەندیان بە ناوی دووبارە دەنگدەری تایبەت و دەنگدەری گشتی ناوی مردوو و فۆرمی خۆراک بە هەموو ئەو جۆرانەوە هەیە کە لە ڕێوە دەتوانرێت ئەو تۆماری دەنگدەرانە پیس بکرێ بە زۆرێک کە ناوی دووبارە یان ناوی کە دەنگدەری تەندروست نییە تێیدا بی یان ناوی مردووانی تێدا بمێنێتەوە ئەوەی ئەمە بینیمان بەڕاستی لە ڕابردو وەزارەتی تەندروستی لیستی ناوی مردوانی 65000 ناو بشتەکی وا بوو ڕادەستی کۆمیسیۆن کرد لە بۆ پرۆسەی ڕیفراندۆم بەڵام ئەویش بەس زۆرێک بوو بەڕاستی وەکو ئەوە بوو نەیدا بی لەبەرچی چونکە تەنها ناوی سیانی کەسەکە بوو ساڵی لەدایک بوونی بوو و بەرواری وەفاتکردنی بوو خۆ لەوانەیە 200 کەس هەبن لەو هەرێمەی هەمان ناوی سیانیان هەبێ
صد کەس هەبی بە هەمان سێناو دووبارە ببیتەوە لەوێ 50 کەس هەبی لەوێ ژمارەیەکی زۆرتر کەمتر تەنانەت ئەگەر دوو ناوێش بی کۆمیسیۆن چۆن دەتوانی ناوێک ڕشکاتەوە و ناوێکیان بهێریتەوە بزانی ئەوەیان مردووەکە یان ئەوەیان مردووەکە نیە لەبەر ئەوە کۆمەڵێک حەقلی زۆر هەن ئەگەر وەزارەتی تەندروستی بیەوێ بە جددی هەماهەنگ بی کە دەڵێم وەزارەتی تەندروستی نمونە بۆ دێنینەوە ئەوانی دیکەش بە هەمان شێوە پێویستە ناوی سیانی مردووەکە ناوی دوانی دایکی ژمارەی نفوسی ژمارەی فۆرمی خۆراکی ژمارەی بنکەی دەنگدانی بنکەی فەرعی تەمان بنکەی تەوزیعکردنی خۆراک بۆ نمونە لە هەولێر 201 202 209 220 ئەوانەی کە هەن و بزدەبێت ناوی ئەو بنکەیەی کە هەیە ئەو بنکەیەی کە هەیە ژمارەی فۆرمی خۆراک خۆی لەبەر ئەوە کۆمەڵێک داتای زۆر باش هەن لەسەر وەفاتنامەی مردوو ئەگەر وەزارەتی تەندروستی بە دەقیقی بە وردی ئیشی لەسەر بکاو جددی بی لەو کارە دڵنیا بە یەک مردوو لەناو تۆماری دەنگدەراندا نامینێ ئەگەر وەزارەتی تەندروستی بە جددی ئەو ئامارانە تەسلیم بکا و کۆمیسیۆنیش بە جددی کار لەسەر پاکردنەوەیان بکا بەڵەبەڕێز کەمال حەمزە کارگێڕی ناوەندی هەڵبژاردنی کۆمەڵی ئیسلامی سوپاس بۆ ئەوی کە وەڵامی پرسیارەکانی ئێمەدایە و ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بێت. Thank you.